سڵاوی خواتان لێبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام هاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی بەڕێزان ڕۆژ بە ڕۆژ نوێگەری دەکرێت لە بەرهەمێنانی بزوێنەری ئۆتۆمبیلەکاندا هەتا بتوانن چستێکی زیاتری لێ بەرهەم بێنن و سەرفێکی کەمتری بەنزین یاخود سوتەمەنی بکەن ئەگەر گاز بێت یاخود بەنزین لەم بڕگەیەدا باسی نیزامێکی نوێ دەکەین کە بە تازەترین نیزامی بەرهەمێنانی ئۆتۆمبیل دادەنرێت لە کۆمپانیاکانی بەرهەمێنانی ئۆتۆمبیلدا ئەویش نیزامی GDI ە. لەم بڕگەیەدا لەگەڵماندا بن لەگەڵ بەڕێزان ئاکام ناسیح کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن هەروەها بەڕێز وەستا سەلمان کە ناسراوە بە وەستا سەلمانی کۆمپیوتەر باسی گرنگی ئەم نیزامە و باشی و خراپیەکانی دەکەین. بەردەوام نوێگەری و داهێنان دەکرێت لە بزوێنەری ئۆتۆمبیلەکاندا تا بتوانن بە کەمترین سوتەمەنی زۆرترین وزە و کەمترین پاشەڕۆی زیان بەخش دەربکەن بۆ ژینگە. یەکێک لەو سیستەمە ناوازانی لەمڕۆدا پێشەنگی بزوێنەرەکانی گرتووە جۆری بزوێنەری GDI ە. لە پێشدا لە سەرەتای دروستبوونی ئۆتۆمبێلەکاندا بە تایبەتی لە سووتەمەنی بەنزیندا جۆری بزوێنەری کاربرێتەر بەکاردەهات کە لەم جۆرەیاندا زۆر دوور بوو لە بزوێنەری ئۆتۆمبێلەکەوە هەروەها بۆ هەر چوار بستن یاخود بۆ هەموو بستنەکان کە شەش بستن و زیاتریش بوونایە تەنها یەک شوێنی سووتان هەبوو کە بەنزینەکەی بۆ دەنارد و پاشان برەویان بەم جۆرەی تردا جۆری TBI یان بەکارهێنا کە جۆرێکی پێشکەوتووی کاربرێتەر بوو کە بە کاربرێتەری کارەبایی ناودەبرا و پاش ئەم زیاتر برەویان دا بە جۆری بزوێنەرەکان تا بتوانن زیاتر چوستی زیاتری لێوەربگرن کە بە PFI ناودەبرێت کە بۆ هەر ژوورێک نۆزڵێک دانراوە بۆ ئەو شوێنانەی کە سووتانی پێویستە واتە پێویستی بە سووتانی بەنزین یاخود گاز هەبێت لە هەر ژوورێکی سووتاندا نۆزڵێکی بۆ دادەنرا کە بە Port Fuel Injection ناودەبرێت و لەم جۆرەدا باشیەکەی لەوەدا بوو لە بری میکانیکی گۆڕا بۆ ئەلیکترۆنی و لە ڕێی ئەقڵەوە کۆنترۆڵی نۆزڵەکان دەکرا کە بەنزینێکی کەمتر سەرف دەبوو و چوستیەکی زیاتر دەگەڕایەوە بۆ بزوێنەری ئۆتۆمبێلەکە و پاشان ئەم سیستەمە گۆڕانکاری بەسەر هات و جۆرێکی باشتر لە نۆزڵەکاندا بەرهەم هات کە بە جۆری GDI ناسراوە واتە Gasoline Direct Injection کە ئەم جۆرەیان مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ساڵی 1953 کاتێک کۆمپانیای مێرسیدس بێنز لە ئۆتۆمبێلی پێشبڕکێی جۆری SL 300 دا خێراترین جۆری ئۆتۆمبێلی ئەو کاتەی بەرهەمهێنا کە لە ڕێگای GDI ەوە بوو ئەم جۆرە بزوێنەرە توانی پێشەنگ بگرێت و لە پاش ئەو بۆ ماوەیەک ئەم جۆرە بزوێنەرە ڕاگیرا هەتا ئەو کاتەی لە ساڵی 2000 دا کۆمپانیای میتسوبۆشی نزیکەی یەک ملیۆن ئۆتۆمبێلی لە جۆری بزوێنەری GTI بەرهەمهێنا و خستیە بازاڕەوە. لە پاش سەرکەوتنی ئەم کۆمپانیایە، کۆمپانیاکانی تریش هەریەک لە کۆمپانیاکانی ئۆدی و ڤۆڵکسواگن و تۆیۆتا و نیسان هەوڵیاندا کە لەبری جێگرەوەی PFI جۆری بزوێنەری GDI بەرهەم بێنن و ئێستا پڕفرۆشترین و باشترین جۆری بزوێنەر لە جیهاندا جۆری GDI ە لەبەر ئەوەی بە کەمترین سووتەمەنی زۆرترین وزە بەرهەم دەێنێت و کەمترین گازی ژەهراویش دەردەکات بۆ ژینگە. کاک ئاکام سڵاوی خواو لێ بێت. سڵاو لە جەنابیش. پێم خۆشە کە ئەمجارەش لەم بڕگەیە لەگەڵمانە بەشدارەبیت خۆشحاڵم. کاک ئاکام لەم بڕگەیەدا لەگەڵ بەڕێزتا باسی نیزامی GDI ئەکەین. پێم خۆشە بزانم لەم بزوێنەری ئەم ئۆتۆمبێلانەدا نیزامی GDI چییە و مێژووی دروستکردنەکەی لە کەیەوە دروست کراوە؟ بەڵێ دووبارە دەستخۆشتان لێکەم بۆ بەرنامەکەتان. بەڵێ بزوێنەری GDI ئەکرێ بڵێین سیستەمی GDI چونکە هەموویان ڕەبتن بەیەکەوە با بڵێین لە ڕاستیدا سیستەمێکی زۆر نوێیە با بڵێین تازەترین سیستەمە لەسەر با بڵێین وەکو بزوێنەری بەنزین لەبەرئەوەی فکرەکەی تەقریبەن با بڵێین بە نزیکی لە بزوێنەری گازەوە دیزڵەوە وەرگیراوە وەکو شێوازی ئیشکردنەکەی وەکو با بڵێن component ەکانی پارچەکانی ئەم سیستەمە لە ڕووی ئینگلیزی با بڵێن وەکو ئینگلیزی پێی دەوترێت GDI Gasoline Direct Injection و بە زمانی عربی پێی دەوترێت حقن المباشر ینی حقن المباشر بەو شێوەیە گرنگی ئەم سیستەمە لە چیدایە با بڵێن توانایەکی زۆر زۆری هەیە لە چاو با بڵێن سیستەمەکانی پێشوو ئەو وەکو نۆزڵ وەکو بەشەکانی دیکە و بڵێ. لە ڕووی با بڵێن سەرهەڵدانی ئەم نیزامەوە ئەم ئەم سیستەمی GDI ەوە مێژووی دروستکردنی ئەمە ئەگەڕێتەوە بۆ کەی؟ هەر لە سەرەتای دروستبوونی ئۆتۆمبێلەوە ئەم ئەم نیزامە هەبووە لەگەڵ ئۆتۆمبێل لەگەڵ بزوێنەری ئۆتۆمبێلدا یان لە دواترا بۆی زیاد کراوە؟ نەخێر. وەکو با بڵێن وەکو بزوێنەری بەنزین با بڵێن سوتەمەنی بەنزین پێشتر ئێمە کابرێتەرمان هەبووە کابرێتەر نزیکی نیو کیلۆ دەبوو وەکو حەجمەکەی نزیکی نیو مەتر بۆ مەترێک دوور بوو لە بزوێنەرە واتە بەو پێیە بەفرودانمان زۆر زۆر بوو لەو سیستەمەیە هەروەها سێنتراڵ بوو واتە بۆ هەموو چاوەکان شەش بستن یان چوار پستن بە یەک time دەینارد بۆ هەمویان لەو کاتەیا بەفیڕۆدان هەبوو شەرتیش نەبوو هەموویان بە یەک شێوە بۆی بگات دواتر وردە وردە ئەم سیستەمە تەتەوری پێکرا بە پێی ڕۆژگار وەکو پێشکەوتنی بزوێنەر دواتر سیستەمی کە هات ئەم وەکو میکانیکی بوو بوو بە کارەبایی با بڵێن کابرێتەری کارەبایی ئەویش پێی دەوترا throttle body injection TBI دواتر سیستەمی دیکە هاتە پێشەوەی کە با بڵێن ئێستا کە زۆرترین ئۆتۆمبیل ئەو سیستەمی لەسەر ئەویش پێی دەوترێت PFI Port Fuel Injection واتە وردە وردە نزیک کرایەوە لە بزوێنەرەوە بەو شێوەیە دوور نەبوو ئێستا حالێن با بڵێن بزوێنەرەکانی ئێستا لەسەر دەکشنی هەوای ساردە لەو سەر دانراوە دانە بەدانە با بڵێن هەر چاوە و nozzle ی تایبەت بە خۆی دانراوە بۆ شێوەی کە بزوێنەر داوای لێ دەکات بەپێی عقلی بزوێنەر لە کۆتاییدا ئێستا با بڵێن لەوە زیاتر نزیک بۆ ئێستا ئەم سیستەمە GDI ڕاستەوخۆ لەسەر cylinder block ە واتە ئێمە کە لەسەر مەزموعی سلندەرە با بڵێن بزوێنەر با بڵێن پێشتر ئەمان لەسەر دەکشن بوو با بڵێن لەوە زیاتر نزیک کرایە و کرایە سەر ئەوە، بەو شێوەیە power ێکی زیاترمان هەیە، کەفائەیەکی زیاترمان ئەداتێ، بەفیڕۆدانێکی زۆر زۆر کەمتر ڕوو ئەدات لەو بەینەیا. ئەتوانین بڵێین نوێترین نیزامی بزوێنەری بانزینە، هەروەها بۆ گازیش نوێترینیانە لە چاو کابرێتەر و nozzle ەکانی پێشووترا؟ بەڵێ هەر وەک وتمان گاز هەر بەو شێوەیە هاتووە، لەوەی کە هاتووە هەر بەو شێوە بووە کە خۆی لەسەری بووە، لەسەر پستنەکە بووە یان لەسەر سلندەرەکە بووە، بەڵام بە تازە بە تازە با بڵێن ئەم سیستەمە کراوەتە سەر با بڵێن بزوێنەر وەکو بەشی سوتەمەنی. مێژووی سەرهەڵدانیشی با بڵێن سەر ساڵی 1953 کۆمپانیای مارسیدس یەکەم کۆمپانیا بوو لە سیارەی با بڵێن لە ئۆتۆمبیلی پێشبڕکێ بەکاری هێنا نەجاحاتێکی زۆر زۆری هێنا. لە ئۆتۆمبیلی جۆری مەرسیدسە؟ مەرسیدس بەڵێ SL 500 SL 300 ببورە لەو جۆرەیە بەکاری هێنا بەڵام ئەو کاتە کولفەی زۆر بوو یانی بۆ ساڵی پەنجاکانی سەدەی ڕابردوو ئەو کولفەیە زۆر زۆر بوو نەدەکرا لە ئۆتۆمبیلی ئاساییە بەکار بێت بەڵام لە ساڵی 96 بە دواوە تا 2000 2001 کۆمپانیای میتسوبیشی با بڵێن ڕێژەیەکی زۆری خستە بازاڕەوە لەم شێوەیە با بڵێن لەم بزوێنەری GDI ئەویش سەرکەوتنێکی زۆری بەکارهێنا بۆ بۆ کاتەش هەر کولفەی زۆر ئەکەوت لەبەرەوەی ئەم سیستەمە زۆر بەربڵاوە زۆر پارچەی دیکەی زۆر لەگەڵدایە وەکو با بڵێن PFI نییە. ئاڵۆزترە لە چاو بێگومان زۆر ئاڵۆزترە بەڵێ ئیتر سیانەی زیاترە ئیتر کێشە مەشاکلی لەوانەیە زیاتر بێ بۆ وڵاتی ئێمە ئەوەش لە دواتردا باس ئەکەین. مامۆستا ئاکام پێم خۆشە باسی ئەو بکەین ئەم زۆربەی ئۆتۆمبیلەکان کە ئەو نیزامەی لەسەر بێت هەیانە لەسەر قەباخەکەی نووسراوە هەیە هەر نەنووسراوە هەیانە لەسەر قەباخەکە نووسراوە GDI هەشیانە لێی نەنووسراوە ئایا مەرجە ئەوەی کە لێی نەنووسرابێت GDI بێ یاخود ناوی تری هەیە ئەم GDI ە یان مەرجە لێی نووسرابێت GDI ئەو کاتە ئەو بزوێنەرە GDI و تەواو یان ناوێکی تر هەیە کە مورادیفی ئەو ناوە بێت هاوواتای ئەو ناوە بێت شۆفێرانی خۆشەویست بیناسنەوە پێی؟ بەڵێ بێگومان. ڕاستی ئەم سیستەمە لە زۆربەی کۆمپانیاکان ئێستا بەکاری دێنن هەر لە تۆیۆتا هەر لە کیا هەر لە هیۆندای بە تایبەت کۆمپانی ئەڵمانیەکان ئۆدی مارسیدس زۆربەیان ئەم سیستەمە کارێن لەبەرئەوەی کە پێشکەوتنێکی زۆری بەخۆی بین efficiency ێکی زۆر زۆری هەیە کەفائەتێکی زۆر زۆری هەیە بەڵێ وەکو GDI ناوی دیکەی هەیە بەڵێ ئێمە TSI مان هەیە Turbo Stratified Injection یاخود SIDI یاخود FSI Fuel Stratified Injection ئەم هەم ئەم هەم ناوانی هەر هەیە SIDI TSI و FSI واتە ئەم ناوەی هەیە ئەم FSI و ئەم ئەم ناوانەی کە بەڵێ هەموویان یەک ئیشەکەن یەک کار دەکەن هەمان نیزامی ئیشکردنیان هەیە لەگەڵ GDI ە؟ بەڵێ هەمان سیستەمن هەموویان بەیەک شێوە بەڵێ. شێوازی ئیشکردنی چۆنە؟ یانی جیاوازی چیە لە چاو ئۆتۆمبێلە ئاسایەکانی ترا بزوێنەری ئۆتۆمبێلە ئاسایەکانی تردا بەڵێ لە ڕووی ئیشکردنەوە؟ بێگومان. ئەم سیستەمە کە دەست پێ دەکات با بڵێن لە تانکی و بەنزینەوە دێت ئێمە fuel pump مان هەیە لە هەردووکیانە بە هەمان شێوە ئۆتۆمبیلی کۆن ئۆتۆمبیلی ئێستا با بڵێن PFI یاخود GDI ئەم سیستەمە ئێمە کە دێت mechanical pump مان هەیە پێی وترێ high pressure fuel pump یاخود بە عەرەبی پێی دەوترێت تاحونە ئەم تاحونەیە پەستانی زۆر زۆر بەرز دەکاتەوە بێگومان 2500 تا 5000 PSI وەک ئاگدار بم بەو شێوەیە هەیە ینی زیاتریش بێ ئەگەر دوای ئەوە کە بەرزی کردەوە ئەچێتە سەر ئەو کە پێی دەوترێت manifold یاخود شمشاڵ لێو دابەشە بێت بەسەر هەموو nozzle ەکانە جیاوازی ئەم سیستەمە زیاتر لەوەدایە ئێمە لە سیستەمی پێشوودا بزوێنەر بێگومان بە چوار قۆناغدا دەڕات ئێمە intake مان هەیە واتە هەوا ڕاکێشان دووەم compression مان هەیە واتە پەستان سێم power مان هەیە کە ئیشمان بەوەیە ئەویش دروستکردنی توانا. چوارەم ئێگزۆز. لە ئۆتۆمبێلی ئەوانەی پێشوودا با بڵێن PFI ئەوانەی کە لەسەر دەکشنە nozzle ەکان لە قۆناغی یەکەمەوە ئەو بەنزینە لەگەڵ تێکەڵ دەبێت لەگەڵ هەواکەی ڕاستەوخۆ و دەچێت و ئینجا ئەو power ەمان بۆ دروست دەکات بە قۆناغەکانی دیکەدا دەڕوات. بەڵام لە GDI ئێمە ئەم بەنزینەکە لە قۆناخی compression ا دەکاتە ناو سلندەرەکەوە لەو کاتەیە ئەیکاتە ناوە ئەویش بێگومان پەستانی بەرزە لە سەرەتای هەواکە ئەچێت بە یەک بار ئەچێت بەڵام لە compression ە ئێمە شەرت نییە یەک بار بێ دە بارە نۆ بارە یانزە بارە دوانزە بارە بێگومان ئێستا ئۆتۆمبیلی دیکە هەیە با بڵێن Skyactiv ی مازدا 14 بارە واتە 14 ئەوەنە زەختی بەرز دەکات و توانای زۆر زۆر بەرزە لەم حاڵەتە ئێمە ئەبێ ئیلا mechanical pump مان هەبێ بۆی کە پێش ئەوەی بچێتە ناوەوە بەرزی کاتەوە پەستانی ئەو سوتەمەنیە بەرز بکاتەوە بۆ ئەوی نەگەڕێتەوە بێگومان ئەو ئەگەر دە بار بێ ئەمی ژەر با بڵێین وەکو سیستەمەکانی پێشوو بێگومان پەنچل بۆ 60 PSI بوو واتا کەمە زەختی ئەو fuel pump کەمە ئەبێ لام pump ێکی کەمان هەبێ بۆی یارمەتی با و زەختێکی زۆر زۆر بکاتە سەری ئەمە وەکو خاڵی یەکەم سەبارەت بە خاڵی دووەم ئەم سیستەمە جیاوازی با بڵێن وەک لە سیستەمەکانی PFI هەر کە وتمان لەسەر compression ە با بڵێن لە قۆناخی دووەمی بزوێنەرە کە داخڵە بێت ئەو سوتەمەنی کە تێچێ لەبەرەوەی کە ئەمە تاحونەمان هەیە pressure fuel pump مان هەیە mechanical fuel pump مان هەیە زەختی ئەوەندە زۆرە ڕاستەوخۆ ئەو سوتەمەنیە لە با بڵێن لە سائلەوە لە شلەوە دەکات بە وەکو تۆزی لێکا وەکو بخاری لێکات بۆی ڕاستەوخۆ هەموو مۆلیکولەکان هەموو جزئیات هەموو گەردیلەکان بە تەواوی بسووتێت بە تەواوی هیچی لێ جێنەمێت و بە فیڕۆدانی نەبێت هەروەک کە باسمان کرد لەم سیستەمەیە لە سەروو نەوەتەوە دەتوانین بڵێین کە کەفائەکەیەتی چوستێکەیەتی بەڵام لە سیستەمەکانی پێشوودا PFI و کابرێتەر ئێمە losses ێکی زۆر زۆرمان هەبووە بە فیڕۆچوونێکی زۆر زۆرمان هەبوو لەبەر بۆ شێوەیە نەبووە هەر بە وەکو ئاو خستوێتە ناو سلندەرەوە یاخود ناو پستنەوە بە شێوەیەکی جوان نەسووتاوە. هەمان شتی دیلکۆ لێیان ڕووئەیا لە GDI ە؟ هەمان نیزامی دیلکۆ لێیان کە پێڵێن لێدانی دیلکۆ ئەگەر بەو شەرحیاتەی بەڕێزتان بێت کەمترین ڕادەی لێدانی دیلکۆ کە لە بازاڕا بە ناو ئەبرێت کە نەسووتانی سووتەمەنیەکەی بە باشی ئەبێت لەم نیزامەیە کەمترین ڕێژەی لێدانی دیلکۆ ڕوو بدات. بەڵێ بێگومان لەم سیستەمیان چارەسەری هەمووی کراوە لەبەرئەوەی ئێمە sensor مان زۆر زۆرە هەموو ئەم sensor انە ئیشی خۆیەکەن لەبەر ئەوە هیچ دیلکۆی بەو شێوەی سیستەمەکانی پێشوو دیلکۆمان نییە نە ئەتوانین بڵێین زۆر باشترە لە چاو سیستەمەکانی بەڵێ زۆر زۆر باشترە وەکو ئەدا وەکو فکرە وەکو تەکنەلۆژیا بەڵێ زۆر زۆر باشترە و بە دەرەجە یەک لە پێش هەموو بزوێنەرەکانی بەنزینەوە با بڵێن لە هەمویان باشترە لە ئێستاە. باشە کە لە هەموو شێوازە باوەکانی تر کە لە ئۆتۆمبێلا بەکار هاتووە لە بزوێنەرا کە باشترە کە بەتواناترە کە هێزی ئەونە زیاترە کە ئەوەندە سووتەمەنی کەمتر سەرفەکا بۆچی لە بازاڕا ئەڵێن مەرغوب نییە و وەکو پێویست شۆفێران لێی نانەوەن یعنی ئەگەر تەنانەت لە بازاریشا باسی GDI بکەی یاخود باسی ئەم شێوازە بزوێنەرانە بکەیت لەوانەیە بە چاوێکی تر سەیری بزوێنەرە بکەن و تۆزێک لێشی دوور بکەونەوە نەک ئەوەی بە تامەزرۆوە بیکڕن. زۆر ڕاستە. جیاوازیەکەی چییە؟ بۆچی وایە؟ بێگومان لەبەرئەوەی لەگەڵ هاتنە پێشەوەی هەر سیستەمێکی دیکەدا یان تۆربۆ بێ یان supercharge بێ یان VVT ئەم سیستەمانە هەمویان بە بەڕمبڕینی زەمەن تەتەوڕیان پێکرێت لەیان کۆمپانیاکانی بزوێنەرەوە ئەم سیستەمانە کە دێت بێگومان لە سەرەتایە ئێمە وەستای تایبەتمەندمان نییە کە چاکی بکاتەوە لەبەرئەوە کولفەی زۆرە بێ مەوادەکانی گرانە مەوادەکانی دەست ناکەوێت بۆ نمونە ئەم کامێرامانەکە بێنێت پێشەوە ئەم جۆرە nozzle ە زۆر زۆر جیاوازە لە nozzle ەکانی پێشوو بە تەواوی جیاوازە دوو ئەوەندە بێ زۆر گەورەیە بەڵێن زۆر بەقوەتە وەکو ئەدا لەبەرەوە ئەمە گرانە شێوازی تێستکردنیشیان جیاوازە لە شێوازی تێستکردنی بێگومان خاڵێکی دیکە ئەوەیە کە شێوازی تێستکردنیان بۆ ئەو جیازی کە پێشتر هەبوو بۆ تێستی nozzle لە ئێستایا بەو شێوەی ناکرێت لەبەرئەوەی پەستانی زۆر بەرزە. ئەو جیازەی دیکەیان 40 بۆ 60 PSI ئەتوانێ تێستی بکە ئەمە بخەینە سەری بۆمان دەرناکەوێت کە کێشەی هەیە خەلەلی هەیە یان شتێکی هەیە ئەتوانین ئەم باوڵ ئەم بابەتان وەکو جیاوازی باسی بکەین جیاوازێکی دیکە ئەم سیستەمە ناتوانین بەدەست تێستی بکەین با بڵێن وایەرەکە دەرکەین بزانین ئیشەکە یان ئیش ناکات لەبەرەوەی ئەمە هەموو پێویستە بە عقلی دیکەوە بە سێنسەرەکانی دیکەوە هەموو بەیەکەوە ڕەبتن وەکو کۆنتترۆلی کۆمپیوتەری بەڵام لەوەی دیکەدا توانی ئێمە دانەی دەرکەین بزانین ئیشەکە یان ئیش ناکە ئەگەر ئۆتۆمبیلەکە زیاتر لەرزاندی بزانەکە و nozzle ە عەیبی نییە بەڵام لێرەدا ئەو بۆ شێوەیە ناکرێت لەبەرەوەی کە پەستانی زۆر بەرزە و دەبێت بە جیهازی تایبەت بە خۆی فەحسیش بکرێت بێگومان بۆ شێوەی دیکە فەحس ناکرێت. کاک ئاکام وەکو لە ڕووی سەرفکردنی سوتەمەنیەوە پێم خۆشە وەکو کۆتا پرسیار ئەو پرسیارە ئاراستەی بەڕێزەکەم ئەم ئۆتۆمبیلانە لە ڕووی سەرفکردنی بانزینەوە لە ڕووی سەرفکردنی سوتەمەنیەوە گاز بێ یاخود بانزین کامیان زیاتر سەرفەکەن کامیان کەمتر سەرفەکە ئەم شێوازە کەمتر بانزین سەرفەکە یاخود شێوازەکانی پێشووتر کە هەبوو با بڵێن لە کابرێتەر و شێوازی nozzle ە و جۆرانی تر کە هەبوون. بەڵێ وەکو سەرفکردنی سووتەمەنی بێگومان ئەم سیستەمە زۆر باشترە سووتەمەنێکی زۆر کەمتر بە فیڕۆ دەدات خاڵی یەکەم ئەوەی کە وتمان نزیک کراوەتەوە ڕاستەوخۆ لەسەر سلندەرە خاڵی دووەم ئەوەیە کە ئێمە وەکو سیستەمی بزوێنەر هەوا و ئاگر و سووتەمەنیمان هەیە ئەو سیانەمان هەیە لە ڕۆشنی ئاساییە لە سیستەمەکانی پێشوو ئەبێ یەک بە 14 point حەوت بێت لەو ڕێژەیە نەبێت کەمتر بێ یان زیاتر بێت زەرەر بە بزوێنەرەیە بۆ ئەگەر کەم بێت ئەمەی کە ناومانە stoichiometric combustion دانێکمان هەیە با بڵێن لەو کەمتر بێت lean combustion لەو زیاتر بێ rich combustion ئەم سیانەمان هەیە بێگومان نابێت لە ئۆتۆمبیلی پێشودا لەو 14 point حوتە زیاتر یان کەمتر بێت لەبەروی کە حەماوەی بزوێنەر بەرز دەکاتەوە حەماوەی پلەی گەرمی بزوێنەر بەرز دەکات کێشەی لەرزاندن و بڕین و کێشەی دەبێت بەڵێ تەسیل لە بزوێنەر دەکات بەڵام لە سیستەمی GDI لە هەندێ حاڵەتا کەم ئەبێتەوە ئەبێ بە lean combustion ئەو 14 point حوتە یعنی لە هەندێ دۆکۆمنتە باس لەوە دەکات کە 65 بەس ینی لە هەوا و یەک بەس لە با بڵێن لە بەنزین واتە ینی بەنزینێکی زۆ زۆر کەم سەرفەکە لە چاوەی کە لە سیستەمەکانی پێشوو هەیە بۆ پێی کە بەو شێوەیە بێت ینی بەنزینێکی زۆر زۆر کەمتر سەرفەکە و بەڵام لە سیستەمەکانی دیکەدا بەو شێوەیە ناتوانێت با بڵێن پلەی گەرمی بزوێنەر بەرز دەبێتەوە ئەگەر بەو شێوەیە بێت ئەگەر lean combustion بێ یعنی کە سوسەمەنەکەی کەم بێ لە چاوکە هەواکە ینی ئەگەر معتەدیل نەبێت لەبەرەوە ئەم سیستەمە زۆر باشترە و سوتەمەنیی زۆر زۆر کەمتر بە فیڕۆ دەدات وەک لە سیستەمەکانی پێشوو. وە تواناشی زیاترە. بێگومان توانایەکی زۆر زۆر زیاتری هەیە لە ئۆتۆمبێلە ئەڵمانەکان زیاتر ئێمە سیستەمێکمان هەیە پێی وترێت پێشتریش باسمان کرد وەکو ناوەی TSI واتە turbo stratified injection بەو پێی کە ئێمە کە turbo مان دانا واتە هەوایەکی زۆر زیاترمان سەحب کرد بۆ ناو بزوێنەر کە هەوامان سەحب کرد بێگومان ئەوەی کەش پێویستە زۆر تێبکە وەکو nozzle ەکان واتە لە خێراییە زۆر زۆرەکانە ئەو turbo یە لەگەڵ ئەو GDI یە کە بێکەوە بەستراونەتەوە لە سیستەمەکە هەردووکیان پێکەوە ئیشەکان توانایەکی زۆر زۆر ئێن بە بزوێنەر بۆ پێی ئەم خاڵێکی تر ئەویش ئەوەیە کە downsizing کە باس دەکرێت ئەویش کە ئێمە گەر بزوێنەرێکی گەورەمان هەبێت هەمان توانابات کە GDI و کە turbo مان خستە سەر بەیەکەوە بە لەگەڵ یەکە لەگەڵ کە ئیش بکەن ئەویان بۆ سوتەمەنی زیاتر بکە ئەویش بۆ هەوا زیاتر بکات لەو حاڵەتەیە ئێمە power ێکی زۆر زۆر زیاترمان نەبێت بە بەراورد بە حەجمی بزوێنەرەکە واتە بزوێنەکەمان بچوو کردەوە بەڵام turbo و GDI مان دانا بە بەرامبەر بە یەکتری بۆی توانایەکی زیاتر بدات بە بزوێنەرەکە. واتە ئەتوانین بڵێین ئەگەر ئۆتۆمبێلێک GDI بێ و turbo بێ ئەم دوو نیزامەی پێکەوە لەسەر بێت چوار بستن بێ بەقەی ئۆتۆمبێلێکی شەش بستن ئەتوانین بڵێین ئەگەر GDI نەبێ و turbo نەبێت توانای هەیە لە ڕۆشتن و لە هێزا؟ بەڵێ بەو پێیەی کە کۆمپانیاکان ئەیکەن با بڵێن لە یەک مۆدێلی ئۆتۆمبێل سوتەمەنیش هەر کەمتر ئەخوا تەبعەن. بێگومان بێگومان کەمتر سەرفەکا لەبەرئەوەی کە هەر وەک وتمان چەند لە یەک جۆر ئۆتۆمبێل سەیرەکەی لە هەردووکیانا هەیە ئەویان turbo GDI لەگەڵایە ئەویان سادەیە سەیرەکەی ئەمیان چوار پستنە ئەویان شەش پستنە یان حەجمی بزوێنەر ئەویان دووە لەوانەیە ئەویان سێ و نیو بێ یان سێ بێ بەڵێ بەو شێوەیە بەڵێ. دەست خۆش بێ سوپاس بۆ کاک ئاکام کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ ئەوەی لەم بڕگەیەشا لەگەڵماندا بوویت. بینەرانی ئەزیز و خۆشەویست بۆ ئەوەی بە شێوەیەکی عەمەلی لەسەر ئەم ئۆتۆمبیلە باسی نیزامی ئیشکردنی بزوێنەری GDI بکەین دەچینە لای بەڕێز وەستا سەلمان کە بەڕێزیان شارەزایی تەواویان هەیە لەم بابەتەدا و چەندین ساڵە ئەزمونیان هەیە لە ئیشکردن لە جۆری بزوێنەری GDI و هەروەها پارچەکانی و چاکردنەوەی بەشەکانیا کە گەر خەلەلێکی کۆمپیوتەری یاخود گۆڕینی پێویست بێت چارەسەری دەکەن. وەستا سەلمان سڵاو لێ بێت. سلاو بەخێر بێن سەرچاو. خۆشحاڵم بۆ جارێکی تر کە لە بەرنامەی ئۆتۆمبێلزانی لە خزمەت بەڕێزتانداین و زانیاریەکانت دەگەیەنی بە بینەرانی خۆشمان. منیش خۆشحاڵم بەخێراتنتان ئەکەم ڕێز و سڵاوم بۆ سەرجەم بینەران بە تایبەتی شۆفێران. پێم خۆشە باسی نیزامی GDI بکەین لە بزوێنەردا. لە سەرەتای ئیشکردنیەوە چۆنە و بە چی کۆتایی دێت ئەم نیزامە؟ بەڵێ. GDI کورتکراوەی gasoline direct engine ە کە یەعنی سووتانی ڕاستەوخۆ یان گەیاندنی ڕاستەوخۆکە بە کورتی مەعناکەی سەرەتا ئەگەر باسی بکەین ئەمە لە fuel pump ەوە بەنزین یەتە سەر ئەم سیستەمە ئەم سیستەمەی تر ئەم دوو جۆرە سیستەمەمان هەیە دووسێ جۆری هەیە بەس بە تایبەتی ئەوانەی کە لە زۆربەی سارەکانە بەکار هاتووە ئەم جۆرەیان ئەم جۆرەیە. بەڵێ لە دوایەوە کە لە fuel pump ەوە دێت. بەڵێ کە یەتە سەر ئەمە ئەمە چییە ئەمە پێیەڵێن بە کەلیمەی بازاڕی پێیەڵێن تاحونە. تاحونە ئەوەیە؟ بەڵێ ئەمە تاحونەیە کە لە بازاڕا پێڵێن تاحونە بەڵام ئەمە oil pressure ە ئەمە پەمپێکی میکانیکی و کارەباییە ئەم هێزە بەرزەکاتەوە بە جۆرەی پێویست لەبەرەی کە لە بڵین لە مەرحەلەی بیدایەتە لە 200 باڕایە هەتاکو 1900 بار ئەمانە ئەڕوات بە جۆرەی پێویستی سەیارەکەیە. ئەم سیستەمە سیستەمێکی پێشکەوتووترە وەکو سیستەمە کۆنەکان نییە تەبان ئەمە بە فیڕۆدانی زۆر کەمترە لەوانەی تر لە کابرێتەر زۆر بە فیڕۆدانی زۆر بوو جا هاتۆتە سەر nozzle ئەوەی کە injector هاتۆتە سەر ئەمە دوای ئەم سیستەمە شتێکی کە هاتووە کە پاڵپشتە بۆ ئەم سیستەمە بەس ئەوە لە دواییا باسێکەین بەڵام بەگشتی ئەم سیستەمە سیستەمێکی زۆر پێشکەوتووە و زۆر باشە بەڵام بۆ وڵاتی ئێمە جیاوازی هەیە لەم وڵاتەوە بۆ وڵاتێکی کە جیاوازی هەیە ئەمە ڕاستەوخۆ بەنزینەکە لە کاتی بڵێین کە پەستان دروست دەبێ بە کوردی بیڵێین کە ئەو سووتەمەنییە ڕاستەوخۆ کاتە سەر ژووری پەستان ژووری بستۆنەکە سەر بستۆنەکە کە ئەخیر پەستان کە هەواکە بە تەواوەتی پەستێوراوە ئەمیش زەختێکی زۆرەکە بۆ زەختە زەختەکەی ئەم تەبعەن زۆر زیاترە لەو زەختەی کە پەستاوەتەوە. بەڵێ. گەردیلەکان بە تەواوەتی خانە خانە کانی شی ئەبێتەوە کە شی بۆ 100% ناتوانین بڵێین 100% بەڵام لە 90 بۆ سەرەوە زیاتر ئەسووتێ هێزێکی زۆر زیاترە بە سارەکە لەبەرەوەش کە هێزی زۆر بوو سارەکە بەنزینیش کەمترە خوات تۆ لەبەرەوەی زۆر هێز بەکار نایەنی ئینجا ئەم سیستەمە لە وڵاتە پێشکەوتوەکانە شتێکی زۆر زۆر باشە زۆربەی سەیارەکان کراون بەم سیستەمە، زۆربەی شەریکاتەکان ئەم سیستەمەیان هەیە، بەڵام ئیتر وەکو ئەوەی کە بڵێی بۆ ئەم وڵاتەی ئێمە باشە یان خراپە دوای ئەچینە سەر تەفاسیلی ئەو بابەتە. ئەوە بەس با بڵێن ئەو تاحۆنەیە بەس دەوری پەستانەکە ئەبینێ بەس زیادکردنی پەستانەکە. بەقوەتکردنی هێزەکە ئەبینێ بەقوەتکردنی هێز. هێزەکە ئەو هێزەی کە لە fuel pump ەوەیە چەند باڕێکە ئەمەی کا بە چەند چەند بەرامبەر. چەند بەرامبەرێک لەبەر ئەوەی کە ئەو بەنزینە بتوانێ بەم nozzle ەیە ئەم nozzle ەش ئەم nozzle ەش بەس هەر جیاوازە کە injector ی پێڵێن ئەمەش هەروەکو nozzle ێکی ئەعتیادی نییە ئەمیش کارەباکەی کە بۆی یە high tension ە وەکو کارەبایەکی ئەوانەی تر بڵێین ساردێک و هین گەرمێک و گەرمێکی دوانزە ڤۆڵتی بۆیە و ساردێکی بۆیە بەس ئەمە ڤۆڵتەکەی زۆر زۆر بەرزە بێتەوە ئەمە بە high tension ئیشەکە هەر سیستەمێکی ترە وەکو ئەوانی تر نییە زەختێکی زۆری پێویستە بۆی ئەم هینە ئەم بەنزینە بێوێ لێرەوە دەرباز بێ و لێرەوە بە تەواوەتی ببێ بە تۆزێکی تەواو بۆی کە بە زۆرترین زۆرترین وزەی لێ بەرهەم هێنرێ. ئەمە بۆ ئەوەیە. ڤۆڵتێکی بەرز کراوە باشە لەسەر ئۆتۆمبیلەکان کە دائەنرێن ئێستا ئەم ئەم نیزامەکان کە کە ئەبەسرێ لەسەر ئۆتۆمبیلەکان وەکو پێم وابێت تۆزێک ئاڵۆزترن لە ئیشکردنی. بەڵێ ئاڵۆزترن پشکنینیان زۆر جیاوازترە. شێوازی پشکنینەکەیان ئاسانتر نییە لە چاو بزوێنەرەکانی ترا ئایا هەر بە کۆمپیوتەر فەحس بکرێت یان بەدەست ئەتوانێت فەحس بکرێت؟ نا بەدەست هیچ کاتێ تۆ ناتوانی پشکنین بۆ ئەم ئۆتۆمبیلانە بکەیت لەبەرەوەی کە تۆ ئەم جۆرە بزوێنەرانە ئەمانەی کە لەسەرێ تۆ تۆ ناتوانانی چکم ئەو زەختە ئەبێت تۆ لە جیازەکە تا لە کۆمپیوتەرەکە تا بیخوێنی تۆ بزانی ئەو زەختە هی ئەوەیە کە ئیش کا چکم ئەم زەختە لە 200 بار هاتە خوارەوە لە مەرحەلەی ستارتا ستارت ناکات تۆ ئەگەر زەختەکە کەم بێ بە چی قیاسێکەی کە ئەم زەختە کەمە خۆ بەدەست فەحس ناکرێ لەبەری وەکو وانی تر نییە بڵێ ئەمە بەنزینیە یان نایە ئەبێ پێش هەموو شتێ پشکنینی بە جیاز بۆ بکرێ ئەو وەختە دەستکەی بە ئیشەکانی. لە ڕووە عەمەلیەکەیەوە چۆن ئەزانن تاحون یاخود با بڵێین جۆزەیەک یان بەشێک لە بەشی ئەم ئەزانی چۆنە ئۆتۆمبێلەیە لە سیستەمەکەیا ئەمڕۆ کێشەی وەک تیایە؟ ئامێرەکان دروست کراوە و هینەکانی دروست کراوە ئاسانکاری کراوە بە چی بە بەو کۆمپیوتەرانەی کە هەیە لە بازاڕا تۆ ئەیکڕی ئەو ئاسانکاری بۆ کردووی پشکنینی بۆ کە هەموو بەشەکانی ئەم سیارە پێشکەوتوانە بۆ ئەپشکنێ بەس تۆ ئەوێ تۆ بتانی لێ تێبگەیت تۆ بزانی کێشەکان چییە ژینا خۆی چۆن سیستەمەکەیان دروست کردو ئاواش چارەسەرەکەیان داناوە کە تۆ کۆمپیوتەرت لابوو فەحست کردی پشکنین بۆ کرد ئەمە و کرد هەموو نەتیجەکانی دەست دەستگەوێت لەو کاتە ئەگەر ئێسە بۆ نمونە ئەمە لە حاڵەتێکا ئەڵێ زەختەکەی ئەمە کەمە. بەڵێ. ئەم سیستەمە ئەڵێ زەختەکەی کەمە تۆ پشکنین بۆ fuel pump ەکە ئەکەی کە بەس بەنزینی هێنا سەر ئەمە مانای ئەمە زەختەکەی کەمە ئەجا ئەگەر leak یشی هەبێت هەر ئەینووسێت. ئەگەر لە کۆمپیوتەرەکە هەموو ئەو خەلەلانە ئەو خەلانە دیاریەکە بەڵێ زۆر بە وازحی دیاریەکە کە ئەمە بەڵام وەکو ئەوەی کە بڵێ ئیشەکە وەکو سارەکانی کە ئاسانە ئاسان نییە بەڵام ئەوەیە بەو شێوازەش گران نییە ئەگەر تەجروبە هەبی لەسەری شتەکان تقریبان تا ڕادەیەینە جا ئەمانە لە لە زۆر سارا فەرقەکە زۆربەی سارەیەک یەک دانە لەمانەی بۆ دانراوە یەک دانەی بۆ دانراوە دوانی بۆ دانراوە ئێستا دوانی پێم وابێ ئەمە دانەیەکە لەمبەر دانێکیش لەوبەر دوانی بۆ دانراوە واتە توانی بڵێین وەک ئۆتۆمبیلە وەک شێوازی بزوێنەری ئۆتۆمبیلەکانی تر ئەگەر کەم تێکات ئۆتۆمبیل زۆر جار ئەی لەرزێنێ ئەوی برۆیان ئەکوژێتەوە یان ئەگەر زیاد تێکات دووکەڵی ڕەش بەس دروست ئەمە کات بە ئەوە هەستی جیاوازتری پێ کات ئەکەی؟ جیاوازتری کە ئێستا بۆ نمونە لە حاڵەتی کی ئەو سیستەمە کۆنە ئەگەر کەم تێکا سیارەکەم بتەبێ و بڕین و ئەمانە دروستەکە بەڵام ئەم زۆر جار کە لەگەڵ کەمی تێکرد یەکسەر سیستەمەکە shutdown نەبێت سیارەکە ئەکوژێتەوە یەکسەر shutdown نەبێت چکم زەختەکەی لە 200 بار کەمتر بێ یەکسەر سیارەکە ئەکوژێتەوە ئۆتۆماتیکی ئەوە نییە بڵێ وەڵا ئەمە بە متی بەبێ ئەوەی fuel pump سووتا بێ ئەوانەش ئیش ناکا یەکسەر سیارەکە ئەکوژێتەوە سلفی لێی جاری وایە ئیش ئەکات و جاری وایە ئیش ناکاتەوە بەڵام سیستەم سەیرەکەی جاری وا هەیە ئەم ئەم تاحونەیە بە قسە بازاڕێکە بکەین بەڵێ ئەم سیستەمە جاری وایە سەیرەکەی زەختەکەی قوەتەکەی زۆرە ئەعتیادی وەکو پێویست بەنزینەکە هەڵ ئەیا وەکو زەخت بەڵام وەکو کەفائە زۆر هەڵنایە تێگەی هەنی زەختەکەی بڕی پێویست بەڵام هەڵنایە. بڕی پێویست هەڵنایە کە زەختی لەکەی سیارەکە نۆزدەکان لێوەکرێت و یەکسەر دابەزێت زەختەکە دابەزێ ئەمە کوژێ سیستەمەکە سیارەکە ئەکوژێتەوە بۆ لەبەرەی کەفائەی ئەمە کەمە بەڵام لەو حاڵەتەشا هەر کۆمپیوتەرەکە دیاریە کاکە ئەمە کەفائەتی تەواو نیە. وەستا سەلام لەم نیزامی GDI یە ئەگەر لێچوون هەبێ یاخود leak هەبێ لە لەو لەو تاحونەیە یاخود لە لەو بەشەی لەو نیزامی GDI یەکەیە ئەگەر لێچوون هەبێت leak هەبێت زەرەری چییە و چ جیاوازیەک هەیە لەگەڵ بزوێنەری ئۆتۆمبیلەکانی ترا؟ جیاوازیەکی. تا ڕادەیە جیاوا باشتری هەیە ئەم سیستەمە باشترە لە سیستەمەکانی پێشووتر بۆ نموونە ئەگەر جاران لە سەیارەیەکا leak ی هەبوایە لە nozzle ەکەوە ڕاستەوخۆ چۆ سەر بستۆن و بەبێ ئەوەی بسووتێت لە کۆمەڵێ سەیارەیش هەموو سەیارەیەک نا ئێمە ناتوانین هەموو سەیارەکان تین بکەین لەبەرەوەی کە لەگەڵ زۆر بوو ئەبێ بە misfire کە بوو بە misfire و یەکسەر ئاگری nozzle ەکە ئەگرێتەوە لە کۆنەکانیشا ئەوە هەیە لە لە زۆربەی سەیارەکانا هەیە بەڵام بەداخەوە لەم وڵاتی ئەمە هیچ وەکو ئەوەی کە quality control نییە یان پشکنینی جوان بۆ سەیارە ناکەن زۆربەی سەیارە misfire یش هەبێ و ئاگری nozzle ەکەش ناگرێتەوە ئەو سەیارانەی کە بەتایبەتی واردی خلیجن زۆربەیان ئەو موشکیلەیان هەیە بەڵام ئەوروپی و ئەمریکی ئەو شتانەیان زۆر بە کەمی کەمتر هەیە لە سیستەمە کۆنەکە بۆ نمونە ئەگەر باسی ئەوە بکەین ئەگەر سارێ leak ی بەنزینی هەبووە ڕاستەخۆ چۆ سەر سەر بستنەکە و ناو ژووری سووتان ئەچۆ ناو ژووری سووتان و بەتاوەتی ناسووتا ڕێک ئەڕواتە سەر چۆ چێتە ناو ڕۆنەکۆ دیسانەوە ڕۆنەکە زیاکە و جاری وایە کابرا هەستی پێ ناکات ڕۆنەکە ڕوون نەبێتەوە زۆر جار مەکینە هەسان و کۆمەڵێ مەشاکیلی تری بۆ دروست بووە هەتاکوو ئیتر کۆمەڵێ مەشاکیلی خراپی بۆ دروست بووە ناتوانانی باسی هەمووی بکەی بەڵام ئەو سیستەمە هەبوو ئەو شێوازە هەیە بەڵام بە خۆشحاڵیەوە لەمەیا زۆر کەمتر ڕووەیە لەبەرەوەی کە ئەمە ئەگەر زەختەکەی لە 200 بار هاتە خوارەوە یەکسەر سارەکە ئۆتۆماتیکی خۆی ئەکوژێتەوە ئەو مشکیلەی نییە. واتە ئەم زۆر زۆر باشتر لە چاو زۆر زۆر باشترە بەڵام ئێمە ئەگەر باسی کە هاتینە سەر لایەنە جانبیەکەی بە بۆنەی سیستەمەکەەوە نییە ئەبێ باسی ئەوەش بکەین کە کۆمەڵە لایەنی خراپەشی هەیە بۆ ئەم وڵاتی ئێمەوە ئیلاقەی بەسەر ژینگە وڵاتی ئێمەوە هەیە ئیلاقەی بەسەر ئینەوە باسی ئەوەت کرد لە ڕووی خراپیەوە هەروەک چۆن لە کاک ئاکامیش پرسیاری ئەو ئەو بابەتەمان کرد کە لە بازاڕا مەرغوب نییە ئێوە لەبەرەوەی بە شێوازێکی عملی ئیش لەم شتەیەکەن و زیاتر ئۆتۆمبیلەکان ئەگەرم کێشانیان هەبێت سەردانی بەڕێزتانەکەن بۆ چاکردنەوەی با واز لە بابەتی فرۆشەوەی بێنین ئایا لە ڕووی خراپیەوە ئەونە زوو زوو خراپێ ئەم سیستەمە کە ئەونە مەرغوب نییە کە کاتێ دێنە لای بەڕێزتان؟ وەڵاهی خراپ بوونەکەی بڵێین خراپ ئەبێ خراپ ئەبێ بەڵام لە جۆری سەیارەیەکەوە ئۆتۆمبێلێکەوە بۆ ئۆتۆمبێلێکی کە زۆر جیاوازی هەیە بەڵام ئەمیش ئەتوانێ ڕێگە بگیرێ لە خراپ بوونی ئەم شتانە بە تایبەتی مەسفی ئەسڵی دانان مەسفی بەنزین ئەسڵی دانان یەکێکە لە باشترین چارەسەرەکان بۆ ئەوەی کە ئەم سیستەمە تێک نەچێت. زۆربەی تێکچونی ئەم سیستەمە ئیلاقەی هەیە بەسەر بەنزینەکەوە ئیلاقەی هیچی کەی نییە بڵێین بڵێ خۆی تێکەچێ میکانیکی بەڵام لە سا نەوەتی ئیشەکان لە بەنزینەیە ئەگەر ئێمە بێت و ئەو شۆفێرانە ئاگادار بن و وشیار بن و ئەمە بە هیچ شێوەیە فلتەری تیجاری و بازاڕی نەبەستن فلتەری ئەسڵی ببەستن محاوەلە بکەن بەنزینەکەشیان پاک بێ لە ڕووی یەعنی پاک بێ قەستم ئەوە نییە ئۆکتانی چەند بێ و چەند نەبێ ئەوە ئیلاقەی بەسەر ئەمەوە نییە چکم ئەم بەنزین ئەم سیستەمە سیستەمێکی کێیە بە بۆ شێوازی پێشووتر ئیش ناکات بەڵێ. ئەمە یەعنی بی خۆپاراستن لە تێکچونی ئەمە تەنها چارەسەری بەس مەسفی ئەسڵیە. مەسفی ئەسلی. مەسفی ئەسلی. fuel pump دەوری نییە لەسەری؟ fuel pump ئەگەر هین بێتەوە مەسفیەکە fuel pump ەکە بەنزین هەڵە بە فلتەرێکا ئەڕوا ئەمیش بە فلتەرێکی کە ئەڕوا یانی فلتەرێ هەیە لە بینی ئەم و fuel pump ەکەشە ئەگەر ئەو فلتەرە مەزبوط بێ ئەمە درەنگتر تێکەچێ بڵێین هەر تێک ناچێت تێکەچێ بەڵام درەنگتر تێکەچێ. باسی ئەوەت کرد لەو لەو تاحونەیە باسی ئەوەت کرد کە ئۆکتان لەوە ناچێت زۆر پەیوەندی پێوە هەبێ بەڵام پیسی مەبەست لە پیسی پیسی ئاو یان پیسی بۆ نمونە ئاوی پێوە نەبێت خڵتە و پاش ڕۆشتی وای شتی وای پێوە نەبێ یعنی کە ببێتە هۆی ئەمە چکم ئەمە ئەوانە داخات ئەی گرێ زۆر ناسکە یەکەم ئەمە بە سیستەمێ ئیشەکە بڵێن بە شارەیەکە ئەسوڕێتەوە زەختەکە زیاکە یان بستۆنێکە زیایەکە نیسبەی غەڵەتی زۆر کەمە مەجالی ئەوەی تیا نییە کە ئەمە بڵێ وەڵایی شتێ چووەتە بەری ئەیگرێ کە لەگەڵ شتەکە چووە بەری تێشیەوە سەمامەی تایە بڵێن وەلفی تیا ئەکرێتەوە و داخرێتەوە یەک پاچەی بەسیت لە بەرەی زەختەکە زۆرە چووە بەر ئەو ڤاڵڤانەی کە چوونە دەرەوەکە قەتعەکا بۆ هینە یەکسەر leak ەکە لە ناوە سیستەمەکە ئیش ناکاتەوە ئینجا مەجالی چاکردنیشی تیا نیە زۆر بە کەمی. ویستم پرسیاری ئەوەت لێ بکەم ئەمانە هەڵئەوەشێنرێت ئەگەر بۆ نمونە نەخێر خراپ بێت؟ بە هیچ شێوەیە نەجاحەت ناهێنێ تەنها لە. گۆڕین. ئەزانی چیە خۆی شتەکە زۆر زۆر ناڵم نیسبەی نیسبەی غەڵەتی زۆر زۆر کەم تیایە چکم سیستەمێکی تازەیە نیسبەی غەڵەتی زۆر تە هەموو گیانی بەڵانسێوێ ئێستا ئەم دایسە یەک تۆز تونگتری کە یەک تۆز شلی کەرەوە لە ئەدای ئەو هی ناگۆڕێ ئەمە هەمووی جیازێ هەیە لەسەری تێست دەکرێ بە جۆری ئەو تێستە ئەم بڕغوە تونگ ئەکرێ لە حەدێکا دیاریەکرێ ئەبەسرێ کە کەفائەتەکەی بە جۆرەی پێویست بوو ئەوە ئێمە ئەو جیازەمان لا نییە کە ئەوەی پێ بکەین ئینجا لەبەرئەوە هەڵوەشاندنی بە هیچ شێوەیە چارەسەر نییە. دەست هیچ جۆرێکیان یان هەر ئەم دوو سێ جۆرە یان ئەو جۆرە تازەش کە وتت وتت جۆرێکی تازە پێشکەوتووتر جۆرێکی هەیە؟ تازەتر هەیە لەبەرئەوەی ئەم سیستەمە بۆ وڵاتە پێشکەوتووەکان تا حەدێک کێشەیەکیان نییە بەڵام بۆ وڵاتانەی کە تا حەدێ تەپوتۆز و ژینگەکەیان پاک و خاوێن نییە موشکیلەیەک دروست دەبێت لە سەیارەکە misfire دروست دەکات وەلفەکانی پیس دەبێت کە وەلفەکانی پیس دەبێت هیچ شتێک نییە بەو قەبارەیە ئەو تەپوتۆز و پیسیە لەو وەلفانە بکاتەوە ئینجا شەریکاتەکان خۆیان درکیان بەو مەسلەیە کرد کە ئەمە غەڵەتێکی تیا هەیە هەستان ئەمەشیان دانا لەگەڵ سیستەمێکی کەیە سیستەمە کۆنەکانیش دانایەوە لەبەر چی لەبەرەوەی کە بەعزە جارێک کە ئیشەکە ئەو وەلفانە پاک ئەکاتەوە ئەمانە هیچ تێ لەبەرەوەی لە پشتی وەلفە ئەچێتە ڕاستەوخۆ ئەچێتە سەر مەکینەکە بە وەلفا ناڕوا دایمە وەلفی manifold بڵێن دەکشنی سارد کە لێرە بە ئاشناترە بیڵێین دەکش هەواکە کە ئەلەوێەوە چێ ئەچێتە وەلفەکان پشتی وەلفەکان دایمە بە وشکی ئەمایەوە کە بە وشکی بمێنێتەوە و تەب و تۆزی پێ بچێ ئەو وەلفانە باش جووت نابوو بڵێین پەستانەکە وەکو پێویست دروست نابێت لەو حاڵەتە misfire دروستەکە ئێمەش کە هەستان بە چاکسازی لەو سیستەمەیە ئەویان داناوە بەعزە جارێ ئەو سیستەمە خۆی ئۆتۆماتیکی یەکەوێتەیش پشتی وەلفەکان پاکەکاتەوە و ئەمەش دایمە ئیشی خۆیەکە ئەویان سیستەمێکی تازەترە کە تازە لە زۆربەی سەیارەکان وابزانم یەکەم سەیارە کە تیا دانراوە ئەگەر غەڵەت نەبم سەیارەی توێتایە. کە بە تازەترین کە نیزامی تازەترین GTI سیستەم من دانراوە. وەکو من بینیبێتم تازەترین سیستەم لە توێتایا دانراوە ئەو سیستەمە وەلەو لە زۆربەی سەیارەکانە بەڵام یەکەم جار یەکەم مۆدێل کە دانرابێ پێم وایە توێتایە. وەستا سەلمان ئەم نۆزڵانە تەبعەن جیاوازیان هەیە لەگەڵ نۆزڵی بزوێنەری ئۆتۆمبێلەکانی تردا. شێوازی تێستیان هەر بە هەمان جیهاز تێست ئەکرێت یان جیاوازیان هەیە یاخود ئەگەر بۆ نمونە تێک بچێت ئەم نۆزڵە زیاو تێکا کەم تێکا چارەسەری هەیە ئەکرێتەوە پاک ئەکرێتەوە وەک ئەوانی تر کە مەسفێکی تایە لایە بەن و لاستیک و بەڵێ شتەکانی بۆ گۆڕن؟ وەکو ئەم نۆزڵانە زۆربەیان لە سا نەوەتی نۆزڵەکان بە هیچ شێوەیە دەستکاری ناکرێت بەڵام وەکو تێست بڵێی تێست دەکرێت جیازی تایبەت بە خۆی هەیە تێستێکە ئایا زیاد تێکا ئایا کەم تێکات یان مەزبوتە وەکو ئەوە تێست دەکرێت بەڵێ تێست دەکرێت جیازی تایبەت بە خۆی هەیە تێستێکات و بەڵام وەکو چاکردن هیچ جۆرە چاکردنێکی لەگەڵا ناکرێت لەبەرئەوەی ئەم جیازە کەپسە و بە هیچ شێوەیە هیچ جێگای هیچ دەستکاریەکی نییە بەڵام وەکو ئەوەی کە بڵێی زیاد تێکا من ئەتوانم چاکێکەم ئەمە مەجالی چاکردنی تیایە یان کەم تێکا لەوانەیە بەعزێ جار بە کۆمەڵێ دەرمان یان شتێک بتوانی نیسبەتێکی کەم هینی کەی بەس بەڵام وەکو ئەوی کە تێکچێ بە هیچ شێوەیە ئەمە نیە بڵێ مەجالی هەڵیوەشێنیت و چاکی هەڵوەشاندن کەیتەوە و چاکردنەوەی تیا نییە لە زۆربەی سەیارەکانیشا کە گازە ئەسڵەن نەک هەڵوەشاندن و چاکردنیان تیا نییە ئەم نۆزڵە کە لەگەڵ ئەم injector ەکە دەرەکەی ئەگەر شوێنەکەی بگۆڕی ئەبێ لەو شوێنە پڕۆگرامی کەی تۆ ئیش نایشەکەی خۆی وەکو پێویست ناکات. یانی لە شوێنێکا بیکەیتەوە شوێنێکی لە تر هەمان شوێنەکەی ئیش. کە کە خستە ئەو شوێنە ئەبێ ئەم ڕەقەمە ڕێک لە عەینن شوێن داخڵ کەیتەوە ئەگینا وەکو پێویست ئیش ناکات نەک هەڵوەشاندن و دەستکاری کردن یانی کە ئەم ئەمە هەر یەک هەر بە شەریکەیە دەرکردنی لەسەر ئەو بە چاوە. دەرکردنی لەسەر ئەو چاوە باشتر وایە کە خستە چاوێکی کەوە وەک شێوازە پڕۆگرامی کەی. تەعریفێک پڕۆگرامێکی تەعریف بەڵێ کەیتەوە. عەینەن ڕەقەمە داخڵێکەیتەوە لە لە ئەقڵەکەیا و ئەجا ئیشەکەی خۆی وەکو خۆی وەکو پێویست دەکاتەوە ئەژنا ڕاستەوخۆ ئاوا بیبەستە نابێت لەبەرئەوەی ئینجا مەجالی تۆ هەڵوەشاندن و بەس تۆ بەس بە گۆڕانکاری بە شوێنەکەیا فەرقێک لا دروست دەبێ ئەی ئەگەر هەڵی وەشێنی و بەبێ هیچ حسابێ نۆزڵی تیا بگۆڕیت و ئەمانە ئەمە مەجالی ئەوەی تیا نییە زۆر زۆر بەڵام ئیتر ئەبێ پارێزگاری بکرێت لە ڕووی فلتەرەوە. لە ڕووی میکانیکیەوە ئەو تاحونانە با بڵێین هۆکاری خراپبوونیان لە ڕووە میکانیکیەکەوە چییە؟ چەورییە، وشکییە، پیسییە، چییە ئەو ئەوەی؟ وەکو باسمان کرد یەکەمیان تۆ ئەبێ فلتەری باشی بۆ دانێی، دووهەم ڕووە میکانیکیەکەی کە جەنابت باسیەکەی ئەمە لەسەر camshaft ئەسوڕێتەوە ئەبێ ڕۆنی تایبەت ئەو ئۆتۆمبێلە چ جۆرە ڕۆنێکی بۆ دانرابوو تۆ جۆرە ڕۆنەی بۆ دانێی ڕۆنی کە سەیارەی GDI لە واستەی ئەم سەری تاحونەیە oil pressure ە لەبەرەوەی لێخشانێکی بەردەوامی هەیە زوو زوو ئەخورێ ئەگەر ڕۆنی تایبەت بە خۆی نەبێت ئەوەش تێکیات. ئەوەش ئەبێتە هۆی خراپبوونی ئەوەش تاحونەکە. ئەبێتە هۆی خراپبوونی ئەمە ڕۆ میکانیکەکەیەتی ئەگەر ڕۆنەکەی تایبەت نەبێ بەو سەیارەیە کە ئەم camshaft ە بێرە ئەسوڕێتەوە یەکەم camshaft ەکە تێکەچێت دووەم ئەم سەری هینە ئێستا ئەگەر تێبینی بکەی ئەمە خوراوە ئەمە هۆکاری ئەوەیە کە ئەو ڕۆنەی کە تێی کراوە خراپ بووە یان هیچ GDI نەبووە. دەست خۆش بێت وەستا سەلمان وەکو کۆتا پرسیار پێم خۆشە لە بەڕێزتی بکەم ئەم نیزامە لە ڕووی ژینگەییەوە دۆستی ژینگەیە یاخود با بڵێین لەوان باشترە؟ تەبعەن هەچ سیستەمێ پێشکەوتوو تر بێت لە هەموو ڕووەکانەوە باشترە. ئێمە نابێ بڵێن و ئەمە وایە و ئەمە وەکو ڕیکلامێ بۆ ئەم سیستەمە بکەین، بەڵام ئەم سیستەمە باشترین هێز تیاتێ، کەمترین سەرفی بەنزین تیاتێ، کەمترین ژینگەش پیس ئەکات. لەبەرئەوەی کە تۆ ئەگەر مقاڕەنەی بکەی لە سەیارەکانی کە کە ئەڵێی فوقدان مەخسە ونبووە هێزێکی ونبوو ئەو هێزە ونبووە چییە لە ساڵەنساوە دەر ئەچێتە دەرەوە و هەر هەمووی بەنزینی نەسووتاو و خەلایی خراپ و کامەی ژینگە پیسەکە ئەم مادانەی کە لێی دەرەچێت هەمووی لەوێ دەرەچێت بەڵام کە ئەڵێی کەمترین فقدان کەمترین ژینگەش چەنە بانزین کەمتر سەرفەکە ئەوەنە ژینگە کەمتر پیسەکە. زیاتریش ئەسوتێ بانزینەکە. بانزینەکە کە سوتا خۆی خۆت دەزانی ئەمە شتێکە کە ئەو شتێک کە 100% سوتا هیچ پاشەڕۆیەکی خراپ بەجێ نایەڵێ ئەگەر 100% بسووتێ. بەڵام ئێمە ئەگەر لە سا پەنجای بسووتێ یانی لە سا پەنجای ئەو بەنزینە ئەبێ بە ژینگەیا بڵاوە بێتەوە و ژینگە پیسەکە بەڵام ئەگەر لە سا دەی نەسووتێ لە سا دەی بڵاوە بێتەوە ئەگەر ئەو سیستەمانەی کە لە سا 80 بووە ئەمە لە سەروی لە سا نەوەتەوەی بەس ناتوانم بە دەقیقی لە بەروی لە سارێکەوە بۆ ساریشکە فەرقەکە بەپێی هێزی لە دروستکردنی. ئۆتۆمبێلێکەوە بە جۆری quality ئۆتۆمبێلەکە ئەو نیسبەتە فەرقەکات ئێستا بۆ نمونە لە شەریکەیەکی وەکو ئەمە سارێکی ئاودیە فەرقەکات لەگەڵ سارێکی کۆری ژینگە پیسکردنەکەی زۆر زۆر کەمترە بەفیڕۆدانەکەی زۆر زۆر کەمترە هێزەکەشی زۆر زۆر زیاترە. دەست خۆش بێ وەستا سەلمان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێز سوپاس بۆ ئەو بابەتە عیلمی و زانستی و با بڵێین عەمەلیانەی کە گەیاندت بە شۆفێرانی خۆشەویست و بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام سوپاست دەکەین بە هیوای ان شاءاللە لە چەند بەرگەیەکی تردا بابەتی تر هەبوو لەگەڵ بەڕێزتا باسی بکەین. بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام بەم شێوەش هاتینە کۆتایی ئەم بڕگەیە هەتا بڕگەی ئایندە و گەیاندنی چەندین زانیاری تر لەسەر ئۆتۆمبێل بە ئێوەی بینەری خۆشەویست بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.